بزانم چی دروست دەکەن ئەگەر بە سەلامەتی بگەم قسەی لەگەڵاکەم یا الله ئاه خوانم ڕێ گۆشت لێنم گۆشتی سوور و یە قەلەنێری گەورە سەرە بڕم کەرەوە زیاتر وەنیە زیاتر لە چیتان بۆ بکەم ها ئێتە خۆشە فرۆشم ئێستا پیاوەکەم قەرزارمە ناماتەوە بۆ ئەڵێ نەدەمەیتەوە. ئەرە. هەسی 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 ئەرێ وەڵا. تەواو یارمەتی دەم یا من ناتوانم نا ها وەڵا، نا نا من بەجێ تۆ کارەکەم خۆش نیە ئیشێکی ناڕەحەتە لەوە چێ بۆ گەنج باشتر بێ خۆ گەنجی ئێستش نایکات هەر تەنیا کەمات هەر پیریژنی پیرەمێتە نا. خۆشە ئێرە ژیانی خۆشە ئێرە ئا خۆشە ئەو هەواکەی پاک وەڵا خوانێ بڕێ بخانم بەری پاک و تەمیز وەنیە حیوان بەخێوەکەن حیوان بەخێوەکەن چی و چی هەر تەنیا مەڕ بەخێوەکەن مەڕ و کورە قەل و کورە قاز و هەموو بەخێوەکەن چەند ساڵە لێری لێرە لە دایک بوو یان هاتوویتە چه خەڵکی گەرمیان کوێی گەرمیان کوێ گەرمیان لای ئەسکەر و گۆپتەپە خەڵکی ئەو مەنتەقەی گەرمیان دە باشە چۆن هاتیتە ئێرە ئەی نسیب نسیب ها قسمەت هاوسەرگیریت کراتی یا پێشەوە هاتبوو نو والله بە حیاتی ئەنوە لە باسین بۆ قەڵەچۆلان شا ئەیان و قەڵەچۆلان شتی جوانی لێ ئەموو بە حیاتی نایە هاتیشم بۆ ئێرە هاتی بۆ ئێرە لێرەش هاوسەرگیری چۆن بوو ئاهەنگەکەتان چیان بۆ کردی برە بە خوایە کەمە ڕۆڵاگە بەڵام پێکەی بڵێم چیان بۆ کردی بەڵا تر گۆبەرۆکم هەر هەبوو بۆم بۆیان کردوم و عاشق بم خۆزانی باشە شەش تاک بازڵن و باشیان بۆ کردی ئا ئیتر گوارەی ها لیرەکان ئەوەی مەشینەکەی لەسەر ئەوە چاکن وانە ئەوانەیان بۆ کردم و ئیتر هەر کەسێکی شاد زانیان وڵاتم دوورە و ئیتر خۆشم زۆر دڵم بێرەوە نەبوو ڕاست خۆشە باشە ئیتر هەر کەسێ هاتێکی مسیلێکان بۆ هێنا مشتیان تا ئەڵتونێکی زۆرم هەبوو ئەر والله چی لێ هات ئاڵتونەکە وەڵا ئەڵتونەکەم بۆ بەرەکەکەم ڕقم هەستا لە خەسوم دام و ماڵی دایکم هەر وەک دوو لە ڕێوەک و شێت یەکەڵم دا خۆشی دایکم دایکم بە ڕەحمەت بێ لەگەڵ حازە مردووە وەڵا تر لەگەڵ مردوو حازەتمیش خۆم دا دوو لە ڕێوە دایکم و ئیترەوە ئاشق بم و دە دوانزە مەستی لە و دوو تاک بازنی پان و کوڕ زۆر ئێستا زوو کوڕە بەستم باشە پێم بڵێ چەند مناڵ هەیە والله سێ کوڕ سێ کچ هەمووی لای خۆتن یان ڕۆشتوون والله خوا نەبڕێم لە شارن هەمووی لە ژنیان شارن. هێنا ئەرە والله شوان کوڕ ژنیان هێناوە یان بۆ لات بۆ ئێرە بۆ مناویرە کوڕە یا تۆ چی بۆ لایان؟ ئا زۆر دێن بەهار دێن دو سێ جار بۆ گژوجا و بۆ کار و گوبانە دێن دێن. ئا ئا دێن بۆ لات چیان بۆ دروست دەکەی وەرە با بڕینە خوارد خوازانە چیان بۆ دروست دەکەم خوانم ڕێ گۆشت لێنم گۆشتی سوور و یە قەلەنێری گەورە سەرە بڕم کەرەوە زیاتر وەنیە زیاتر لە چیتان بۆ بکەم ها ئێتە خۆشە خوان کچە گەورەکەم خۆی ئەیهێن هەموو هەوشتە سەرە بڕێ و ئیتر ئەڵێ جاری واشە ئەگەر زوو بێن ئەوانیان بۆ کەن ئەگەر درەنگیش بێن حەز ناکەی تۆ بچیتە شار ئەزانی چی دوور بێ لە ڕۆژ ژێر پەنجەمە بۆ ئێرە لەگەڵ هەموو ئۆمەتی محەممەد ئەزانی چی ئاو هەوای ئێرە بۆ من باشە بزە خۆ من ئەرکی وا ناکێش من دەحسم زانم زانی هەر سەیران کڕ و میوان بەخوا هاتم بە دواتانە قوربانە سایەتان بخوا داشتێکی لادێشم بۆ سازەکردن قوربانە بم ئەگەر ئاوەدان بێ دەستان یاخوا. ئەگەر دەستان باکە قوربان لە ئێوە پاکتر قوربانە بم وڵاتە خۆ ئێستا حەزەکەم بێم چای بخۆن قوربانی تۆ بم ئاوەدان بێ بەخوا یاخوا. پاری دەرهاتن دوان کەناڵی تر هاتن بۆ ئا لات. کەناڵی کار وەڵا قسەت هاتن بۆ کردن کورە وەڵا واسە وشەکم بۆ وایان نەکەم توخوا لەوە عەزتان خۆت حەزت لە چ خواردنێکە چی دروستەکەی ڕۆژانە بۆ خۆتان واللهی ئیتر برنج و کورە شلە وەنی هەر وەیە ئیتر ئا نا من زۆر حەزم لێ نییە حەز لێ نییە حەزم لێ نییە ئێستا وەک حەزم لە ساوەر حەزم لە برنجە بە عەکسەوە باشە برنج و ساوەر دروست دەکەن کەمە لادێ وەنیە کارگیان بۆ لێنم و گیان بۆ سوورەکەم وەختی خۆی و ئیتر کوباکەن و کفتاکەن و سفتاکەن وە دارە سەرپەمە دەرەجە یەکە و سەر و پێ دروستەکەی زوو دروستیەکەی وڵاتە حیوانی خۆمان نەبێ هینی خەڵک نا سەرپەم هەر دەرەجە یەکە. ترەوە هەرچی شتم هەیە هەر وەک میوانە شتێکمان خۆ نا ئێوارێ لێرە بن و شتەکان بۆ بکەم ئەجا دوایی تەلەفۆن بکەم بڵێم ڕەحمەت لێ بێ وانە کاکە ڕێسەش پێتەڵێ ڕەحمەت لێ بێ ئێوارێ دین قوربانت ماڵت هەموو کات ئاوەدان بێ سەفەرێکی دەستخۆشیم بۆ نێردنەوانێ یاخوا هەر لە شەست ساڵ بێ و دەستت خۆش بێ و تەندروستیت باش بێ ئیشەڵڵا. هەموو شتە حازرە هەموو شتە گەڕکەم. دایە شەرافە چۆنی؟ چاک شکر بە ساغ. ئەحواڵت؟ بێ یاخوا برا نەمرێ دەنگواسە، تەندروستی چۆنە؟ لەخوا بە زیادێ. بەخوا خۆو باش کۆ کردووەتەوە خەریکی ئیشی دۆ ها خەڵوز دەکەم خەڵوز خەڵوز دەم و چاو ڕەش بووە دەست دەستم ڕەش بووە دەم و چاوم ڕەش بووە هەموو گیانم ڕەش بووە مام حاجی وتی تۆ هینە داروشتەکانی کێ من ئیشەکەی تۆیە ئیشەکەی من ئەی پیاوەکەم خۆشام ئیشە نەوەڵا نا قورسە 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 چەند چەندێکە خەریکی وەڵا دە دوانزە ساڵە خەریک دوانزە ساڵە ئارە بەخۆ ئیش ئەی چی بکەین ئەی لەم دێ حیوان من بخێناکەی دوانی ئەی باشە ئەو دارانە لە کوێ هێنن چی لێ ئەکەی خێنە چاڵەکەی کەین گوڵی سەرەکەین کەن بە خەڵوز دەری هێن باشە ئەی فرۆششتی هەیە باشە بێن بۆ شتەخوانەی مناڵە هەیە دایە ئەرە وەڵا چەند مناڵم هیچیان لای خۆت نین نا. هەمووی لە شارن هەمووی لە شار دێن نایەنەوە بۆ بناویلە بەرە وەڵا هەموو هەفتێک هێن باشە تۆ خۆتە لێرە لە دایک بووی یان کورە نا وەڵا بەڵکێنی و شت هاتوو خەڵقی ئەو مەنتیقەیش نیم ئەی کەی هاتیتە ئێرە دەمێکە هاتم خۆشە بناوی لەبەر کورە بەخوا ناخۆش ناخۆشە بۆچی ناخۆشە بەخوا ناخۆشە چۆڵە چۆڵە ئەرە بە چەند ماڵن لێرە بینی منیش هاتم چەند ماڵێکی دیاری کورە سیان سیان سێ ماڵ ئێمە دوانین و ئەوان سیان و ئەو ماڵە چوارن ئەو نە خەڵق تیایە لێرە هاوسەرگیریت کرد یا لە شوێنێکی تر؟ لێرە لێرە بوو خۆش بوو حەفلەکەت چی چیان بۆ کردی وەڵا هیچ ئەمە نەکردم بۆ هەر ئاوها یەکسەر تەواو ئەی تۆ زیاڵ پەڕین و ئەوە بەس حەفلەی چی هاوپاکیەکە بوو بوو. حەفلەی چی بوو حەفلە بناوی لێ بێ چی بێ باش ئەی ئاڵتون شتیان بۆ کردی ئای تۆ چەنێک کوبەرێکیە کو نەخدێ بازن ساڵێ فرۆشتومە ئای هەرەو کات بڵێ فرۆشوم ئێستا پیاوەکەم قەرزارمە ناماتەوە بۆ ئەڵێ من بمەیتەوە. ئەرە. باش ئەو ئیشەکە لەگەڵ تا ئای چۆن یارمەتی ئێستا تێدا. خەڵوزەکەی بردووە چی دروستەکەن لێرە چی بۆ حاجی دروستەکەی کورە برنج و خواردن. شلە و تەماتە و بامێ و ئیتر ئاوە ئەڵێ خواردنەکان خۆشە ئای بۆ خۆشە ئاها مەجبورە بڵێ خۆشە مەجبورە ئەگەر هەیە و نییە هەر تۆی ئەگەر من نەبێت چی بە لەم چۆڵانی بە دیارە دانیشێ ها ئەی چی؟ خوا کێ تاقەتیە بە تەنیا ها وەڵا کێ تاقەتیە کە ساقەتی خوا کە ساقەتیە بە تەنیا لە دێک چۆڵا ئەڵێ نە بەخوا نە بەخوا بەخوا بیا کوڕی من بیا دایکیان تەمەن درێژ بن ئیشەڵڵا لەشتان ساغ بێ بناوی لە ئاوەدان بێ و ئێوەش تەمەنتان درێژ بێ. مام حاجی لەوێ خەریکی ئیشە ئەم ناوە هەمووی دار و خەڵوزە بزانم چی دروست دەکەن ئەگەر بە سەلامەتی بگەم قسەی لەگەڵا ئەکەم یا ئەڵڵا ئاه خەریک بکەم بە یا ئەڵڵا مام حاجی سڵاو لێبێ ئەوە چیەکەیت چۆنی ئەو چەند جا خەریک بکەم من ئەوە چییە پێژین ئەو خەڵوزە خەڵوز دارە. دروست دەکەن خەڵوز خەڵوز دروستەکەن ئەرێ لە دار ئەرێ لە دار چەند چەندێکە خەریکی ئەم کاری وەڵا هەفتەیەکە هەم بەم دەوری بوو. باشە هەر لە بناویلە لە دایک بووی خەڵکی ئێرە یان هاتوویتەتە وەڵا، ئێرە نا وەڵا کرێکاری یەکەم خەڵکی مەنتەقەی ژاوەر هۆرامان خەڵکی ئەوێ ئەرێ وەڵا. ئەی چۆن هاتیتە ئێرە بۆ وەڵا ئیشە ئەی شوشتە ئەکەم بێن بێن خزمەکانم هان هەولێرە ئێ. وەڵا باشە چ ئیشێکی ترت کردووە؟ وەڵا خەریکم کار و مارینە هەم هەمیشە کەشاوەرزی و باشە باشە ئەی پێم بڵێ لە گەنجیا زیاتر چیتە کرد؟ وەڵا هەر ئەو ئانەشە هەر وابوو باشە ماڵ و مناڵت هەیە؟ بەرێ ئەرێ. چەند مناڵت هەیە لەکوێن؟ وەڵا دانن هانە ئەو مەنتەقەی شاوەر و باشە ئەچن بۆ لای یەک دێن بۆ لای ئەی باشە ئیشەکەت قورس نییە؟ نەوەڵا کورە هاتە ئەگوزەری نیامی ئەگوزەری. باشێکە نەری جۆری نەری ئەگوزەری باشە فرۆشی هەیە؟ هەری وا هەست باشە هەسی هەسی. هەسی ئەرێ وەڵا تەواو یارمەتی دەم یا من ناتوانم ها؟ نا نا من بەجێ تو کارەکەم لەش ساق بێ یاخوا ئەمە چۆن ئەم خەڵوزە دروستەکەن دارەکە چی لێکەن وەڵا یەکەم جار ئەو دایە ئەزانی ئەو جەریانەکەی قەشەنگ حەلەکا بوو باشە لەگەڵ ئەوە باسی کەمەوەی زانێ چی ئەرێ وەڵا لێکەن ئەو ئیتر ساحی یاخوا ئەو لەشە ساغ بێ و دەستت خۆش بێ مامە گیان. دایە کە بینم لێرە لە گوندی بناویلە ئەچمە لای قسەی لەگەڵا ئەکەم دایە گیان چۆنی ئەحواڵت یاخوا بەخێر دەنگ و باست چاوەکەم سەلامەتی دروستی چۆنە سپاسی خواکەین حەمد و سەنا بۆ خوا. خەریکی ئیشی ئەرێ وەڵا یاخوا ئەو لەشە ساغ بێ دایە گیان ناوت چییە؟ سروە دایە سروە گیان چۆنە بناوی لە گوندی بناوی لە خۆشە؟ وەڵڵاهی ناخۆش نییە بڵێم شوێنێکی ناخۆش نەوەڵا چەندێکە ناخۆش لێرە ئەژی؟ وەڵا بڵێم چەندێکە لە دەمێکە لەعانە لەوە چێ ئیتر لە ڕاکردنەکەەوە لە نەوە یەکەوە لەو کاتە و کاتن تو نەچی لە دۆ سلێمانی هەر لێرەی هەر لێرە لە دایک بووی خەڵکی ئێرەی؟ من لێرە خەڵکی ئێرە نیم من خەڵکی مبڕم خەڵکی دێی سەرەوە. باشە بە بوکێنی هاتیتە ئێرە؟ نەوەڵا بە بوکێنیش نەهاتم ئەو کاتە ها زەمانەی سەدام حسین بوو ئەم دێهاتانە هەمووی چۆڵ بوو ئیتر ئێمە لە سلێمانی بووین لە سلێمانی گوێزراینەوە. باشە ئیشی ئەوسا و ئێستا چ فەرقی هەبوو بۆ ئێوە؟ ئیشی ئەوسا و ئێستا فەرقەکەی چی بوو؟ ئەو ئێستا ئێستا شتەکانە کار ئاسانی زۆر ئەکرێ مەخسە تۆ جل ئەشۆی غەسالە هەیە ئاو لە ماڵەوەیە ئاو بۆیلەر و حەمام لە ماڵەوەیە هەموو شتێک لە ماڵەوەیە کار ئاسانی ئەکرێ ئەو سا خەڵک ئەچوو ئا لەو کانیانە بە تەنەکە ئاوی هێنا لێرەوە تاوەکو هەتاوەکو ئەی هێنا نیوەی بەسەر شانی ئاڕژا ئیتر ئەو کاتە ژیانی ئەو کاتە قورستر بوو لێستا بەس بۆ دڵخۆشی ئەو کاتە خەڵک زیاتر دڵی خۆشتر بوو هەتاکو ئێستانە ئێستا ژیان خۆشە بەس دڵ ناخۆشە ینی دڵ مرتاح نییە دڵ مرتاح نییە لەو عزەکە دڵ مرتاح نییە خەڵک لەم وعزە ناخۆشە ئالەوان دڵ مرتاح باشە ئێوە لێرە حەیوان و شت بەخێوەکەن وایە؟ بەڵێ چی و چیتان هەیە؟ وەڵا زیاتر مەڕمان هەیە بەڵێ باشە بەخێوکردنیان قورس نییە؟ بەرە وەڵا ئەرکیان قورسە زۆرە. وەڵا ئەرکیان زۆرە قورسە ئیتر ئیشێکی خۆش نییە ئیشێکی ناڕەحەتە لەوە چێ بۆ گەنج باشتر بێ بۆ گەنجی ئێستاش نایکات ئیتر هەر تەنیا کە ماتە هەر پیرێژنی پیرێژێتە ئیشاکە کەس ناکات ئەوها بە ئەم شەو من دانیشتم ئەبوو ئەمانەش وەکو برامانم کاکانەش ئێوە شەر کچ من بە قورعان من بوو قاچم ێژ پیاوەکەش من کورە بەخوای من خراپتر ئەرە وەڵای تو بەخوا ئاوای ئەی مناڵ مناڵەکانتان لێرە نین؟ یەک دانەمان لەلایە تەواو یەک دانە. بەڵێ یارمەتیتانەدایان؟ بەڵێ بەڵێ ئەو نا ئەو ئیشی خۆشیەکە زیاتر ئا ئەو زیاتر ئیشی خۆشیە ئێستا من ئەمە ئیشی ئەوە من یەشتیکەم ئیشی خۆم تەواو بوو ئەو ئیشی تۆکە؟ بەڵێ ئەرە وەڵا ئا ئا هاوکاری مەکە یارمەتیمەیە باشە بناویلە زۆر بەوە ناسراوە هەر کەسێک کە ناوەکەی هێنێ ئەڵێن شاییەکەی بناویلە تۆ چیت بیستوە لەسەر ئەو شاییەی بناویلە؟ وەڵاهی من ئەو شای بناویلە من هیچم لێ نەبیستوە بەس کە گێڕاویان تۆ تویانە وەختی خۆی خەڵکێک بووە بڵم کوڕێک لە دێکا ژنی هێناوە ئیتر جەماعەتێکی ڕۆشتون چون بۆ کاروانی ئیتر ئایا بۆ گەرمیان چون ئایا بۆ ئێران چون بۆ هەر شوێنێ چون کە هاتوونە تەوانێ پیانەوەڵا زۆریان پێچووە زۆریان پێچوو نازانم دە ڕۆژن دە ڕۆژانێ پیان چووە ئیتر کە هاتوونە تەوانێ تویانە وەڵا ئەم کوڕە ژنەکەی گواستۆتەوە واسابێ ئێمەش مادەم گواستێتێوانێ ئەبێ ئێمەش دووبارە کەنەوە ئیتر بە حسابی هینی کان بە تەمەنەکانی زوو ئەمە شایەکان تازە کردوێتەوە ئیتر ئەم شایە و ناوی لە ئاوا دەرچوو بناوی لە هەر ئاوەدان بێ ئێوەش تەمەند درێژ و لە سەلامەت بی یاخوا قوربانی بە قوربانی خوشکە بەڕێزەکەم خوشکە بەڕێزەکەم یاخوا بەخێر.